بسم اللە والحمد للە والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله ومن والاه اما بعد برایانی بەڕێز و خوشکانی بەڕێزم قوتابیانی قورئان و قوتابیانی مزگەوت ئەمڕۆ واجبێکی وەقت هاتۆتە پێشۆ ئەویش بریتیە لە پشتیوانی ئەو برا ڕەش و ڕوتانەمان ئەو خوشکانەمان کە ئێستا خۆیان و ڕۆڵە و ماڵ و منداڵیان لەژێر دار و بەرد و سەب و ئاسنی بۆردومانی یەهودن کە بە شایەتی خوای پەروەردگار ئەمانە لتجدن اشد الناس عداوە للذین آمنوا اليهود والذین اشرکوا ئا لەم ڕۆژە واجبی وەختی موسڵمانە کە ئەوەنەی کە پێی ئەکرێ لەگەڵیا بێت بە دەستی بە پارەی بە باخەڵی بە دوعای بە نووسینی بە کۆبوونەوەی بە وتاری بە قنوتی بۆیە ئینسانی موسڵمان کە خوای پەروەردگار عز وجل فەرموێ وجاهدوا باموالکم وانفسکم فی سبیل اللە ذلکم خیر لکم ان کنتم تعلمون خوای پەروەردگار عز وجل فەرموێ تێبکۆشن لە پێناوی خوای پەروەردگار بە ماڵتان و بە نەفستان لە پێناوی خوای پەروەردگار ئەوە بۆ ئێوە خێرترە ئەگەر بزانن کەوابوو خوای پەروەردگار ئەبینی لەم ئایەتە جیهادی ماڵی پێش جیهادی نەفس خستووە زانایان ئەفەرموون هەندێ جار ئەوەی کە بە ماڵ ئەکرێ بە نەفس ناکرێت پێغەمبەری ئازیز ئەفەرموێ صلی اللە علیه وسلم تێبکۆشن بە نەفستان بە ماڵتان بە زبانتان زانایان ئەفەرموون ئەو کەسانەی کە هەرسیانی تیایان کۆبۆتۆ ئەوە خێرێکە لە خواوە ڕووی تێکردوون بەڵام ئەگەر نا ئینسان ئەتوانێ کەسانی هەن تەنها ئەتوانن بە ماڵیان لە پێناوی خوای گەورەیە تێبکۆشن کەسانێک ئەتوانن بە ماڵیان و بە زبانیشیان بە دوعایان بە وتاریان بە نووسینیان بۆیە ئەمە تەنها ئەوە نییە بڵێم کاکە بۆ ئەوان خێر بێ بۆ قیامەتی خۆمان و بۆ دنیاشمان ئەمە خێرە بۆ چونکە کێ ئەیەوێ بەهەشت بکڕێت خوای پەروەردگار عز وجل فەرمێت ان الله اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنە بەشێک لە کڕینی جەنەت بریتیە لەوەی کە ماڵی خۆمان بفرۆشینە خوای پەروەردگار عز وجل کێ ئەیەوێ لە ڕۆژی قیامەتە لەژێر سێبەری عەرشی رب العالمین بێ پێغەمبەری خوا ئەفەرمێ بە دەستی ڕاستی ببەخشێت دەستی چەپی ئاگای لێ نەبێت کێ ئەیەوێت کە نەخۆشە، نەبووە، بێ ماڵە، بێ خانووە، لە ئێش و ئازار و کێشەیەکە کە نەخۆشیەکەی دکتۆر بێ ئومێدی کردووە، رسول اللە فەرمیە داووا مرضاکم بالصدقە تەداوی چارەسەری نەخۆشەکانتان بکەن بە بەخشین، کەوابوو ئینسان هیچ بە کەس کەم نەزانێ، مناڵەکانمان ڕابێنین بڵێم کوڕەکەم ئەگەر چی لە هەفتەیەکیشە هەزار دینارێکت ئەدەمێ بەشێکی دانێ بۆ ئەو برا و خوشکانەت کە جگە لە دەرگای خوای پەروەردگار هەموو دەرگایەکیان لێ داخراوە هەموویان چی نەوعی سەدەقە و خێرەیە زەکات ئەڵێی پارە ئەبڵێ خێر ئەڵێی نەذر ئەڵێ هەمووی ئەمانە شمولیان ئەکا ئەمڕۆ لەبەرئەوەی هەژارن نەبوون نەخۆشن بێکەسن و موجاهیدن ڕووبەڕووی دوژمن بوونەتۆ بۆیە پێغەمبەری خوا فەرمی خۆتان لە ئاگری جەهەنم بپارێزن ئەگەر بە لەتە خورمایەکیشە بێ کەوابوو لەتە خورمایە لە میزانی خوای گەورە زۆر زۆرە پاشان ئەمە ئەو وەلاء و بەرائەیە ئەو پشتیوانیەیە کە ئینسانی موسڵمان بەرامبەر برا و خوشکی ئەیکات، هەر کاتێ برایەک خوشکێکی موسڵمان هەتکی عرضی کرا، ئەو کاتەی کە هەتک کرا کەسێک بتوانێ لەو شوێنە سەری خات، ئەگەر نەیخات ئەوە لەو شوێنەی پێویستی پێیەتی خوای گەورە سەری ناخات، ئەمانە لە زیندان و ناڕەحەتی و تێک هەموو ناڕەحەتیەکانی ژیان هاتۆتە سەریان بە هەتک کردن، بە لێدان، بە کوشتن، بە زیندان، بە دەربەدەری کردن. بۆیە بەڕاستی ئەمە چەنەها ئایەت و فەرموودە ئەیگرێت و کێ ئەیەوێ قەرز ببەخشێتە خوای پەروەردگار؟ کێ ئەیەوێ یەک بە حەفسەد ماڵەکەی زیاد کات؟ کێ ئەیەوێت لە فەقیری ڕزگاری بێت؟ پێغەمبەری ئایزە فەرمیێ صلی اللە علیه وسلم دوو مەلائیکە دائەبەزێت هەموو ڕۆژێ یەکیان ئەڵێ خوایە بیبەخشە بەو کەسانەی ئەبەخشن یەکیان ئەفەرمێ خوایە بیگرۆ تەلەف خەرە ماڵی ئەو کەسەی کە نایبەخشێت کەوابوو هەر بۆ دنیامان بۆ قیامەتمان پێشەوەی خوای پەروەردگار ئەفەرمێ کەسانیان ئەگەر کاتێ لە بمرن داواکەن خوایە گیان ئەجەلمان کەمێ دوا کەوتایە بۆ ئەوەی سەدەقە بکەین یاعیم ئەوەنە لە ڕۆژی قیامەتە می سەدەقە لە میزانە قورسە بۆیە لە کۆتاییشە ئەڵێم ئەمە واجبی ئێمەیە لەسەرمان ئەمە برامانن خوشکمانن لا اله الا الله کۆی کردوینە تۆ مسلمان بەرامبەر نەیارانی ئیسلام هەر کەسێک بوو ئینسان مسلمان سەلەفی بوو ئەشعەری بوو مەدخەلی بوو سۆفی بوو لە بەرامبەر یەهود مسلمان لا اله الا الله کەی کۆی ئەکاتۆ قودس کۆی ئەکاتۆ و پشتیوانی موسوڵمانان کۆمان ئەکاتەوە واجبێکی وەختە ئەمڕۆ هەیە لەوەچێ سبەی نەمێنێت ئەم بەشە هەم بۆ دنیامان بۆ قیامەتمان بۆ چارەسەری کێشەکانمان داواکارم لە خوای پەروەردگار خوا یارمەتیدەرماندا لەگەڵ برایانی موسوڵمانە بین بەو ئومێدەی خوای پەروەردگار لە دنیا و لە ئاخیرەتە لەگەڵمانە بێت أقول قولي هذا واستغفر الله لي ولكم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته.